سەبارەت بە پرۆژەی چاکسازی کە ئەمڕۆ لە پەرلەمانی کوردستان خوێندنەوەی یەکەمی بۆ کرا، ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ڕاو سەرنجەکانمان وەک پێشەکیەک جارێ بۆ ڕای گشتی دەخەینە ڕوو و لە کاتی خوێندنەوەی دووەمیشیدا دیارە ئێمە سەرنج و و بۆچوونەکانی خۆمان هەوڵ دەین کە ئێستا کە لێرە بە هێڵی گشتی باسی دەکەین لەوێ جیان بکەینەوە. بەدیدی ئێمە ئەم پرۆژەیە بەڕاستی پرۆژەیەکی ناتەواوە و پرۆژەیەکی جزئیە، لەبەرەوەی باسی سێکتەرە گرنگ و گەورەکانی هەرێمی کوردستانی نەکردووە وەک نەوت، وەک غاز و گومرگ، خاڵە سنووریەکان، داهات بە شێوەیەکی گشتی. تەنها باسی لە خەرجی کردووە کە گەر بتەوێت پرۆژەیەکی گشتی چاکسازیت هەبێ پێویستە ئەو پرۆژەیە باسی داهاتیش تێدا بێ بە وردی و بە ڕێک و پێچی تەبان. دووەم، ئێمە ئەوەی کە بەڕاستی بە ناحەقی دەزانین لەم پرۆژەیەدا باسی کەمترین موچەی خانەنشین نەکراوە. ئێمە پێمان وایە و داوا دەکەین کە کەمترین موچە وەک ئەوەی عراقی لێ بکرێ لە 400 بۆ 500 هزار بێ موچەی خانەنشینی، ئەین لەوە کەمتر نەبێ، کە عراقیش دیارە لە نۆی دوازدەی 2019 ئەمەی جێبەجێ کردووە و کەوتوتە بواری جێبەجێکردنەوە. لەم پرۆژەیەدا کە خاڵێکی زۆر گرنگە بەلای ئێمە بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان، بە هیچ شێوەیەکی باسی پاشەکەوتی مووچەی نەکردووە کە ئێمە لەم خولی یاسادانانەدا لە وەرزی یاساداناندا ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی داوامان کردووە کە پاشەکەوتی مووچە بە ژمارەی حسابی بە ڕێکوپێکی بدرێتەوە فەرمانبەران و پێش پرۆژەکەش ئەوە هەیە لە سەرۆکایەتی پەرلەمان و ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستانیش کراوە کە داوا دەکەین کە ئەمە بەڕاستی جێبەجێ بکرێت، چونکە ئێمە داهاتمان زیادی کردووە، تا ئێستا نەوتمان بۆ خۆمان فرۆشتووە، بەشە بودجەش لە عێراقەوە هاتووە و بە پێی دان پێداهێنانی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران لە باسکردنی سەد ڕۆژەکەی کار و چالاکیەکانی حکومەت خۆی گوتی ئێمە سەدا پەنجامان داهات زیاد کردووە. کەواتە ئێستا کاتی ئەوەی بەڕاستی پاشەکەوتی مووچەی فەرمانبەران بگێڕدرێتەوە. خاڵێکی تر سەبارەت بە دەرماڵەکان بە شێوەیەکی گشتی لە مادەیەکدا بە شێوەیەکی گشتی باس کراوە، ئەویش وا باس کراوە کە ئەنجومەنی وەزیران دەرماڵەکان ڕێک دەخاتەوە و بە ڕێنمایی دەرماڵەکان چاک دەکات. کە من پێمان وایە بەڕاستی دەستبردن بۆ دەرماڵەی فەرمانبەران بەبێ بڕگەیەکی یاسایی ئەوە ستەمێکی کەیە و خاڵێکی مەترسیدارە لەسەر بە تایبەتی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان، کە ئەگەر باسی ئەو دەرماڵانە بکرێ کە کاتی خۆی حکومەت بە نایاسایی داویەتی دەبێت ئەوانە چاک بکە، بەڵام پێمان وایە پێویستە دەرماڵەش لەم پرۆژە یاسایەدا بە شێوەیەکی ڕێک و پێک بە یاسایی ڕێک بخرێ، نەک حکومەت بەیانی بە ئارەزووی خۆی دەرماڵە کەم بکە یا زیاد بکە یا دەستکاری بکە. سەبارەت بە دوو موچەیی و سێ موچەی و هەتا پێنج موچەیش کە هەیە لە هەرێمی کوردستان هەیە یاساییە و هەیە نایاساییە. بەپێی سیستەمی بایۆمەتری کە کاتی خۆی کرا 62 هزار دوو موچە هەیە، دوو موچە هەیە لە هەرێمی کوردستان. باشە بۆ نە بە خاڵێک ئاماژەی پێکراوە و دەبوو حکومەت هەرێمی کوردستان لە کاتی خۆیدا مادام 62 هزار دوو موچەیی هەیە، ئەوەی کە بە نایاسایی لەم 62 هزارە موچە وەردەگرێت دەبوو بەڕاستی بیبڕیبا و زوو چارەسەری کردبایە و لەم پرۆژەیەدا هیچ ئاماژەیش پێ نەکراوە. خاڵێکی تر کەم ئەندام و زیندانیانی سیاسی وەک واتەوەی کە پەیوەندی بە چاودێری کۆمەڵایەتیەوە هەیە، ئەمانە بە پێی ئەم پرۆژە یاسایە بێ، پرۆژەی چاکسازی بێ، بە سوودمەند حساب کراون. من پێمان وایە سربەخۆن ئەوانە. کەسێک زیندانی سیاسی بووە و کەسێک کە کەم ئەندامە بە یاسا و بە بڕیار مووچەیەکی شایستە وەردەگرێ، ئێستا بێی ئەم مووچەیەی یا کەم پێ بدەی یا بیبڕی بیخەیە سەر مووچەیەکی کە ئێمە پێمان وایە ئەوە ستەمێکە لەم چین و توێژە هەژار و فەقیرە دەکرێ کە وا هەیە ینی مووچەکەی ڕەنگە 150 هەزار 200 هەزار دینار بێ. پاسەوانەکان لەم پرۆژەیەدا پاسەوانەکانی موئەسەسات و دام و دەزگاکان و حزبەکان و ئەوانە لەوێدا دیسانەکە باس کراوە کە حکومەت ڕێکیان خا. ئەمە پێمان وایە ئەمە نابێت بەم شێوەیە بێت. پێمان وایە پاسەوانەکانی کە لە هەرێمی کوردستان هەیە پێویستە بە یاسایەک لەم پرۆژەی چاکسازی جێ بکرێتەوە بۆ ئەوەی حکومەت نەتوانێت بە ئارەزوی خۆی دەستکاری بکە و وەک چۆن تەنها پاسەوانی پەرلەمانتارەکان بە یاسا هەیە پێویستە پاسەوانی شوێنەکانی تریش و دامەزراوەکانیش بە یاسا ڕێک بخرێت. بەرای ئێمە پێویستە لەم پرۆژە یاسا پرۆژەی چاکسازیدا خانەنشینی پلە باڵەکانیش کەم بکرێتەوە، بە تایبەتیش چینێکیان کە هەر باسی نەکراوە وەک دادوەرەکان وەک ئەنجومەنی شورا، پێویستە بەڕاستی ئەوانش بخرێتە زمنی ئەو پرۆژە چاکسازیەوە و لە کاتی خانەنشینیدا مامەڵەی دروستیان لەگەڵ بکرێت. خانەنشینی پەرلەمانتاران کە ئەمە زۆر باس دەکرێت، ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەوەین کە ئەم سەر و خوارە نەمێنێت لە مووچەدا، یعنی خەڵکێک ئەگەر خانەنشین بوو مووچەیەکی زۆر کەم پاش 40 ساڵ 250 هزار 300 هزار یا با 700 هزار بێ کە بەڕێوەبەرێکی گشتی 40 ساڵ بەر ینی فەرمانبەرە لەگەڵ مووچەیە کە زۆر بەرز بە بەڕاستی هەر لە پلە باڵاکان لە سەرۆکی هەرێم و سەرۆکایەتی هەرێم و حکومەت و پەرلەمانیش بەڕاستی ئێمە پێمان وایە لەگەڵ ئەوەداین کە ئەم سەر و خوار و ئەم هەم بەرزی نزمە نەمێنێ بەڕاستی و لەگەڵ نین بە هیچ شێوەیەکی. ئێمە لەگەڵ ئەوەین کە پێوەرێک دابنرێ، پێوەر هەبێ بۆ خانەنشینیان، ئەوەی کە باس لە 45 ساڵ دەکا و باس لە خزمەتی 15 ساڵ دەکا. ئێمە لەگەڵ ئەوەین بەم شێوەی مامەڵان لەگەڵ بکرێ و ئێمە لەگەڵ ئینفازکردنی جێبەجێکردنی یاسای ژمارە نوێی ساڵی 2014 خانەنشین یەکگرتووی هەموارکراوی عێراقی کە بۆ سەرجەم خانەنشینانی مەدەنی دانراوە، کەم پێم وایە ئەو کاتەی ئەوە سوودی بۆ فەرمانبەران هەیە بە شێوەیەکی گشتی و ئەم سەر و خوارێش بەڕاستی ناهێڵێ و لە هەرێم کە کار بە یاسای ژمارە شەشی ساڵ 2006 دەکرێت کە دیارە لە عێراق ئەمە ئیلغا بۆتەوە. سەبارەت بە سندوقی خانەنشینان، طبعا ئەم سندوقە 28 ساڵە کە دەبوو دروست کرابایە، من پێمان وایە یاسا شکێ نییە کە تا ئێستا دروست نەکراوە. یعنی کەسێک لەو کاتەوە کە لە حکوومەتی عێراقیش فەرمانبەر بووە تا ئێستا من هەیە پێویستی پێوەکم دەڵێم چ ساڵە فەرمانبەرم، ئێستا بەتەمان سندوقی خانەنشینی بۆ دروست بکەن. و کاتی خۆی کە کەسانێک کە بە وەزیر یا پەرلەمانتار یا بە ڕاوێژکار یا بە بەڕێوەبەری گشتی ئەوانە کە خانەنشین کراون و ئەم پۆستانەشیان نەدیوە، پێویستە ئەوەش بەڕاستی بە یاسایەک و دواتریش بە ڕێنمایی ڕێک بخرێ. ئێمە لەگەڵ ئەوە نین مافی هیچ کەس بفەوتێ، ئەگەر مافی یاسایی هەبێ لەگەڵ ئەوە نین مافی هیچ کەس بفەوتێ، بەڵام بە شێوەیەکی ڕێکوپێک ڕێک بخرێ و ئەو هەموو سەر و خواری و بەرزی نزمی بەڕاستی ناعەدالەتی و نادادگەری نەمێنێت لە مووچەدا و لە خانەنشین بوونیشدا لە کاتی خانەنشین بووندا. طبعا ئەوەش باس کراوە لە هەرێمی کوردستان حەوت دەزگا هەیە بۆ خانەنشینکردن کە بەداخەوە پێنجیان حزبین. ئێمە لەگەڵ ئەوەین کە دیارە ئەم دەزگایانەش هەموو یەک بخرێتەوە، تەنها یەک دەزگا هەبێ بۆ خانەنشینکردنی یاسایی و پەیوەندیشی بەڕاستی بە حزبەکانەوە نەبێ، بەڵکو پەیوەندی بە مؤسسات و دامەزراوی فەرمی هەرێمی کوردستانەوە هەبێ.